بێگومان دەزانن کۆمەڵگایەکە ئەگەر ژنان بەتایبێت لە لایەنی دەروونیەوە سەلامەت بن، کۆمەڵگایەکی سەلامەتمان دەبێت، چونکە منداڵان بەشێکی گەورەی پەروەردەیان دەکەوێتەوە ئەستۆی ژنانی کۆمەڵگا. جا بەداخەوە ئێمە زۆر جەرگێمان لێبێت ئاری کۆمەڵێک هەواڵی ناخۆش بەتایبێت لەم فترەیە بیستراکە وا باسی ئەکر ژنان ژمارەیەکیان بەداخەوە بوونەتە قوربانی توندوتیژی هەواڵی کوشتن و سوتاندن و هەموو ئەمانەی تێکەوە زۆر هەواڵگەلێکی ناخەژێن بوون. جا ئێمە ئەمانەوێت لەسەر ئەم بابەتە لە تەوری یەکەمی بەرنامەکەی ئەمڕۆمانە بدوێن. باری دەرونی ژنانێکە بەم شەوەی ڕوبەڕووی توندوتیژی دەبنەوە لە چه بارودۆخێکدایە کە کاتێک بۆ نمونە ئەگەر ژنێک لە ماڵەکەی خۆیدا هەست بەوە دەکات کە گیانی لە مەترسیدایە، بەڵام هێشتا هەر بەردەوامە لە تەحملکردنی ئەو بارودۆخە. کاتە باری دەرونی ئەم ژنە لە چه بارودۆخێکە؟ ئایا بۆ خۆشی خۆی ڕادەستی ئەم بارودۆخە کردووە؟ ئایا وا هەیە کە خۆشی قبولی کرد بێت قوربانیەک بێت؟ چونکە ژنانێکی زۆرمان هەیە، ساڵانێکی زۆرە بەم شێوەیە بەردەوامن لە ژیانی هاوسەرگیری خۆیانە. کاتە لەسەر باری دەرونی ئەم ژنانە قساکن کە ڕوبەڕووی توندوتیژی بوونەتەوە. بە میوانداری خاتوونی بەڕێز فرمێسک جاف ماستەر لە دەروونناسی کلینیکی ئەم بابەتە زیاتر قسەی لەسەر دەکەم. خاتوو فرمێسک، سڵاو لە بینەرانی. ماوەیەکی زۆرە خەریکی چاوپێکەوتنی پێشەوە لەگەڵ خەڵکا لە بەرنامەی دەروندروستییە. بەڵێ، ئەمجارە اینجا سەری ئێمەیە پرسیار لێ بکەین. بەڵێ، فەرمووین. ڕاست ئەکەی ئاری فرمێسک، ڕاهات هاتبوو بەوەی کە هەر بۆ خۆی میوان مقابلە بکە بە تەقمی ئەو بەرنامەکەیەتی ئەمڕۆیمە ما بدات فکری زوره سختی شو ها وابیت هر پرسیار که لپرام جاره تو دابنی شه نم پرسیاره ایشکی او قرست را ازم جابانه و اصحان زور بخیر بید سپاس با کاتر بابلم حوریه نقصر که فرمیز اما ازانیم بداخل جنانه که زور قربانی تندو تیجین اما نی که لپیوندی هاو سرگیریان و ام تندو تیجین لحقا دکره نه چه بارو دوخه که درونیان چون زۆریان هەند ساڵانێکی زۆر ئەم بارودۆخە تەحەمل ئەکەن. ئێستا لەوانەیە هەڕەشەکە لە ئاستێکی زۆر مەترسیدارانە بێت، بەڵام زۆریان لەوانەیە بە درێژایی ساڵەکە هەر ئەم قسانە لەسەریان بێت یان ئەم هەڕەشانەیان لەسەر بێت. بۆچی ئەمە لە ڕووی دەرونی و ئەم بارودۆخە تەحەمل ئەکەن؟ عادەتەن کە باسی ئەم توندوتیژیانە ئەکرێت لەسەر خانمان، زیاتر ئەوەی کە لە ڕاگەیاندنی شابڵاو ئەبێتەوە باس لەوە ئەکرێت کۆمەڵگایەکی پیاوساالارە پیاوەکان توندوتیژی ئەکەن. ینی بەزم لایەنە ئەبینرێت، ئەو لایەنە نابینرێت کە چۆن بتوانین ئێمە توانابەخشینەوەمان هەبێ بۆ خانمان کە خۆیان نرخ و بەها بۆ خۆیاندا بنێن و ئامادە نەبن لەناو پەیوەندیەکە بمێننەوە کە ئازار و ئەزیەتی تایە. ینی کەسێک کە لە کۆتاییەکەیە ئەگا بە کوشتن لە کۆتاییەکەیە ئەگا بە خیانەتێکی قورس کە کەسەکە بێمنەت ئەبێلی لە کۆتاییە کە بە کارەساتێکی گەورە و لێدان دەرئەکەوێت، ئەمە خۆ هەر ئەمەی ئەخیر نییە. ینی بە درێژایی ئەو ماوەیەی کە ئەمانە بەیەکەوە بوون لە ململانەیە بوون. گرفتەکە ئەوەیە ئێمە بۆ وەکو خانمان توندوتیژی قبول ئەکەین. ئەمە بەشێکی پەیوەندی بە کللتور و شێوازی پەروەردەکردنمانەوە هەیە. بەشێکیشی لە لایەنی سایکۆلۆجییەوە دەرونی خانمان بە گشتی لە هەر شوێنێکی دنیایە بین. ئێمە وا پەروەردە ئەکرێن لە مناڵیەوە کچ ئەبێ شتێک بکات بۆی قبولکراو بێ لەلایەن بەرامبەرەکەیەوە. هەرەوەشاڵە تەحەمولیەکەم لەگەڵی ئاڕۆ بەردامە بم. ئێمە وا پەروەردە ئەکرێن لە هەموو دنیایە کە ئەبێت ئێمە شت بکەین بۆی قبول کراو بین. ئیتر لە بیدایەتەوە کە لەگەڵ خێزانی خۆمانە ئاژین، ئەبێ قاپەکان شۆی ئنجا کچی چاکی، ئەبێ دەرەجە بێنی ئنجا کچی چاکی، ئەبێ گرفت و ینی ئەبێت بە قسەی دەوروبەر بکەی ئنجا تۆ قبول کراوی. لە کاتێکە بۆ کوڕان ئەمە زۆروانی ینی دەرەجەش نەهێنن، ئێوە هەر قبول کراون، ئیشی ماڵی ژنەکەن قبول کراون. ئەم جیاوازیە لە پەروەردەکردنە وا ئەکات لە هزری ئافرەتا ئەوە ئەچەسبێت کە من هەر ئەبێ شت بکەم بۆی قبول کراوم. و ناڕاستە و خۆش کاتێککە تۆ ڕەت ئەکرێتەوە، کەسێک ئەڵێ من تۆم ناوێ، کەسێک ئەڵێ من نامەوێ لەگەڵ تۆ بژیمیان ڕەخنەت لێ ئەگرێ، یەکسەر بەرەبینە خۆمان ئەبێ هەڵەکە لە کوێ ئەبێ لە ئێمە. ئەنی خانمێکە لە پەیوەندیەکە ماوەتەوە مێردەکەی توندوتیژی بەرامبەر ئەکا مێردەکەی حسابی بۆ ناکە. ئەگەر مێردیشینە بێ ئمە لە زۆر کەسا لە پەیوەندی خۆشەویستیش ئەمەمان هەیە کە لێی ناپرسێتەوە بە هەند وەری ناگرێ ئەو پێویستیانەی کە هەیەتی. ئەم وا ئەزانێک خەلەلەکە لە خۆیەتی. ینی زۆربەی خانمان کە سەردانی کلینیک ئەکەن ئەڵێ مەسەلەن تۆ بڵێی منی بەدڵ نەبێت، تۆ بڵێی من جوان نەبم، تۆ بڵێی من باش نەبم. ینی خەلەلەکە لە خۆیە بدوێ. خەلەلەکە لە بیرکردنەوەی ئێمەیە وەکو ژن.
ولری درونیه و جگل خومن کاتی که توی ام گرفته لگل جنکانی تری شعباز اکی اوانش عینن بیرو کهان هیا اویش پید آله دیاره مثلا زور باج نبوی اوی که باوالن دیاره بولا بولت کردو این دیاره لری سیکسی و کم ترخمیت هبا ام بیر کرنوانه با چی تحسن نگوار راو خو به هزارها پروگرام خود ایما به هزار پروگرام میدیا کانی تی شو کمی روشن بیری ام کمی روشن بیری کی اگوار یعنی کی ابیت شورش گیتر جن وابی کاتو که هاوسن گل بها بو خوی دبنه چون لکلتوری ایما هاوسرگیری زور زور مهمه گرنگا خوی لراستیا گرنگا بلام نک بو زور گرنگیه که تو آماده بی لپیوندی که شکست خواردو پر لخرابی شاب میمی توا لپرورده ابوی گرفت من هیا اما مثلا لقناقه کانی خویندنا لنا و زنکو یا تو ابو هوشیاری بید لپیوندی که تندرست به معنی تو. اصلا به شکل خزانه کن اما این بینی لدره و به کون اصلا سوشال میدیا هست سناپ یان ابینی چوزانم لینس ام رسمانه ابینی بلا ما روکاری دره و ایا اساسا پیوندی که وایا اما گرفت من هی لبنمای هاو سرگیری لکوملگی دوا کوتوا عادتا بنماکان جاوازا لکوملگی که دوا کوتوا مثلا جن او مافی نادرتی و حریاتی نادرتی هموی خواه خواهیتی بگه بسروی 18 سال و هاو سرگیری بکه که اتا هاو سرگیری وکو رزگار بون ابینه لو چوسان نوی که مالی باوچی هیتی یعن لو نامرتاحی که هیتی و کوریش هاو سرگیری که هل ابجیره لکوملگی دوا کوتو یعن کوملگی داخره و لبری اوه ممارسه جنسی ها بید که واته که تو بو ام دو هدف ای که که واته بو چاره سر کردنی دو کشی تر تو اتو هاو سرگیری ها کب کهید نگ بو خودی هاو سرگیری که دو زینوی کسی که لروی عاطفیه و لروی فکریه و بزابد اوش معنی زوربی خانمانی جلن الان لبینی خراب و خرابتر من خرابه که حال ابشارم زوربی او خانمانی که لپیوندی که خراب همونه توا الان اگر جاب موا فشارم زورتر ابل مالی باوک من قبولی نکن بشه که زوریان ارزوی جابونوان ها بلام جابونو لای امشتی که تابوی اشتی که خرابه یعنی معنوی کسی لپیوندی که خرابه و به طیبتی بداخل ولی استه که ای بینین یعنی راستخو مردکی الی من او چات اکم لگل خلکی تراقص اکم و باشد نیه هیچ بلی خط فرمیس که او زوری نه نیه و باش بو بابت دو زورا یعنی هست نه که اگریسه توی جنوی بکری زوری نه لو باره دابن لباره که درونی نه هموار دابن بلام چون الی باره که قبول کرده و خود الی لنیوان خرابترین و خرابتر خرابتر که هم بس بوی بو بخموکی یعنی اما خموکی من هیا با هنه هوکر بلام رژی که زور لخان من توشی خموکی بون بشی که زوری جنی ام کاملگایا یعنی علی اف بی آی و سی آی ای ایشه کن یعنی موبایل دانن با ریکوردی دنگ بردوام لسر فیسبوک کنم مرده لایکی کی کرد پوستی کی کرد مثلا با لگل فلان اقصه کرد آنلاین یعنی آفلاین اما سریشی که زور زوره تو لبیانی تا ایواره هست که مراقبه کسی اکی و لم لاشو مرده که ابینه مراقبه اکی پیاور خوی به طبع رقی لکنترول کردنه اونی که مشکل دروز ابه و بشیگ لپیاوان راستو خود چاوی لچاوی جنگ که نه من توم نه من هستم بود نیه من هستم با کسی که تر هیا لروی شرع و آله شرع ملپشتا اچم ای کم بجنی دو همو سه هم و اگر به تو با پی دینیا که جنا رواد آله من توم نه یعنی بشک لخان من راستو خو پیانو تراوا باش هر کسی و اما هنگ جار ابینین کسی لم جارا مجالی اوی هیا بگره توا بودوا یعنی اوی که جیا ببیتوا بلام هو کارکه برای تو تنیا هر پرورده بونم نه او لبر اوی که حز اکا قبول بکرد هر بوی بر دوام ابی لمانه و یعنی هو کاری تر لبشتی و تیل لاین درونی که اومه بس ما قبول کردن زور مهمه و به طیبتی با خانمان زور مهمه که تو از که لاین کسی که قبول کراوی و امش جه کوتو لروی کلتوری و لبر اوی خوی پیتاوان بارا یعنی لو لحظه شاکه لپیوندی که خرابه لی ادری تو قصه پی او دره هشتا هر خوی پی توان بارا یعنی که هیت با کلینیکی جد ازار و دردکی خوی باز اکا بدوی او یه بگره اری خلالکی من لچی آیا چکه بو هر کسی کی باز اکا هموی روی سهمکان اخاتا و امجنا بیج گلوی لروی درونی و کمی متمانه بخوابونه یعنی کمی متمانه بخوابون تو لپیوندی که بی که زور کسکه توی چو سانده بیتا و
طبعا زور رخنان لي اجيرا غلطة بشكل يعني اكريب جسمي يعني اكريب قصة كردني يعني اكريب بهموش تيك بما تو كساك تيك اشكيني ويراني اكي لروي داروني وا بوي على بيش ما دارا ولو بيواندية چيب كان بتنيا امين ما وكسي ترمني ناوي يعني هنيك جار اوش كان نويكا مثلا بيوان بيوكان يعني هي انا بويان علي مثلا من نبم كسي كا ادارد لقل ماكا عمدي رزور زور قرصة كرو برو يعني ابيتوا وكشي كي كش معني زور جارلن لبر من الله كان امين ما هر شنه ما مناقشه كي استنباسي ونا چاري بكين يعني بو جاري اگر بو كسي كيش تنه نچو نتا قناخي باو كاتي داي كاتي و باركه قرز بي بو اني كم نالن هي دو جار قرستر قرستر نا چاري اما مناقشه لسرا اما درو ناسا كان لدنيا يا گفتگوي كي زور لسر اما كان كا جورك لبيانو كي ام ايلين لبر من الله كان راستا من الله ابي بقرباني غرفتي بودروز ابي بلام بكم زانيني كسكيك على امادم لو بيون يعني لبر خدي خوي احساسي خويتي لو بيون يا امينه توا لبر من الله كان اي بوشي لكاتيكا اوكي اما حقيقتك لو انا كم جار لزور شان بوترد دوي دصل دوي بانزا صال دوي بيصال لزواجي كي ناخوش وشكس خواردو لدوي اوي كهستا كاد احساسي بو كسي كي تر بو دروز بو اماده دز برداري من الله كاني شي ببيت ام نمونانش معن هيا بو يكا يعني اما قشتيا ين بو اواني بو اواني باور بخوبون يعني بلا يعني أبيني كسي كتير هي أو متمعنا بخوبوني آتي أو باور بخوبوني آتي لأن نموني زور بي كيسا كان كأبيني جرأتك بيا أكاد أو هي كأبيني كسي كا ألي تو قبول كراوي للاي من تو وايت تو باشي تو جرينجيت إذن أكري لا بيوانديش أنا بي أكري خوجويستن نبي أكري خيانة نبي بس أو أنا كسير أكاد لدي ويداروا قبول كرا ولا لا ان كساني تروا اما يارمتي يا خوي ببيني دوك زوج علن قسيق على خلقي كما ممنون ام ابي بوشي من لما يا بمن ما بويا اويك اما بقرفتي ابينين يعني لم كشتناني كرؤيا لم كشاني كرؤيا راسته هو كاري كومالايتي زور زور معناها لوري كومالايتي وخزانه كان قبولين كان كشكان يعني جابتها وبرمان نتشل كلتوري اما عیبوش کن و شرمزاری با خزانه که کچکی جابو بیتا بلان با کروانیا یعنی کروکی اگر سه چوار جاری جلا و سرگیری جابو بیتا مشکلی هنی اصلا نوانه بلاش و اصایی بی خاطر فیلم اگر قصه هاکین و بر رای قصه ناکن چون خزانی شد بیتا و انه بیر کرده علیه بی گمان با خلقی که جلی من الله سیب الله که همو جو مکانات نسر پیا و همو جو مکانات نسر بلان با او جنانه لا پیوندی که خراب هم مونده با او خزانه بلان باشه لحالت یکا که تو باسی همو بارکانت کرد باسی همو بارانه همو بارکانی جنت کرد که ایتر امنه تو اللہ دوخی چینا همواری درونیش دا جنی ایم اونده هوشیاره اگر ناچاریش ادامه بدا با پیوندی که بیت لای ایوا رایش کار درونی کام چه تلای تو جد درونی کان درد دلای کانی خویلی یاب کاتیج نبی ایتر کرد تا نیله مادام پروسی ناچاری هلب جارد و لو ناچاری خوی و چاره سرکان دست نشام که گیش فینت آوا آه گیش تو ل است خوش بختانه دین و ضربه کیسا کان مثلا کیسه که هاتو سودی بینی و آچه با جنی کیتر بزنی لو معانات ایا پی آله اجاری ول پی جکانه انوسر سردانی فلانه کسب که اطوانه یارم تید با و اما میر من نچه کاملاک درون دانسو پزیش کوب سپورش من هیا که پیاون لرگزی پیاون هشتا فکر چونالن کونه که لمش گیتی اله دی قبولی بکه یعنی نه ات کار لسر باری درونی ام خانمه بکن باشه فیلم است برای تو جنه که لنه مالکه چون اما زنین مال وک پناگه وی اما لدرو هر کشک من به پنا بینو با مالالین لوی مجالی حوانه و تو زی آرام بنا وانه بلام که تک تو لمالکه لگل هاو بشی جانه که تا ام کشیت های به بردامی بیه کول آیا با جنه که روخال لروی درونی و مجالی او های بتوانید زال به بسر و کشه درونی نابون من اگر بروا بخوینی هشتا لو بارو دوخه که به بردامی پی اوترید تو هیچ نید من تو قبول به داخل جاره لدستواجانه او هشتا بتوانی خوی درست بکاتا؟ بله چون کاتی که تو بای رون اکی تو پیوندی دروست ابه چون به اما بیر من نچه کس اگه که تندو تیجی اکا برام برد ازیت اد ایه حسابت بونا که توش رد فعلت ابه راست قربانی اکی بلام توش کمالک رد فعلت هیا لدوائی اکا لما جلیس اکا باز اکریز یعطر حقین
بپیاوەکە ینی لەبەرەوەی مەسەلەن ژنەکە هاواری کردووە کێشاوێتی بە خۆیە ونیە کۆمەڵێک گرفتاری کردووە کە چۆن ئەڵێ بەسەر خۆیە ئەشکێتەوە ئێمە کە خانمانیان گرفتەکانیان بازەکەن پێش هەموو شتێک ئەمانەوێت خۆی کۆ بکاتەوە چونکە ئەم پەیوەندیە لە زۆربەیانە بووە بە گرفتی دەرونی بووە بە خەمۆکی بووە بە دڵەڕاوکەی بەردەوام ینی پێش هەموو شتێک پێش ئەوەی ئیش لەسەر پەیوەندیەکە بکەین چونکە زۆربەیان ئەوان کەی مێردەکەم بانگەکەی کەی مێردەوە وازانێ مێردەکەی بانگەکەی نەسیحەتی ئەکەی ئەو شتە کلاسیکیەی کە هەیە نەخێر دوو کەس کە ئەیانەیە بەیەکەوە بژین ویستەکانی ئەم گرفتەکانی ئەم وەگوێگرتنیش لە گرفتی هاوسەرەکەی کە بۆچی ئەم پەیوەندیە گەیشتووە بێرە چکە بیرمان نەچێ ئێمە گرفتەکان کە ڕوو ئەیە لە بینی ژن و پیاوە زۆر جار چارەسەری ناکەن یان کە چارەسەریشی ئەکەن ئەچەن لای کەسێک جاری وایە پیاوێک سڵحان بۆ کە خۆی دوو ژنی هەیە بۆ نمونە یان پیاوێک ژنێک سڵحی بۆکە کە خۆی کێشەی دنیای هەیە لەگەڵ هاوسەرەکەیە ئەنی خۆخۆشی ئەزانێ قسەکە هیچ نییە ئێمە با دوور بکەوینەوە لەوەی کە بڵێن نەسیحەتی بکەی یان قسەی بۆ بکەی کەسەکە بێت حساب بۆ تۆ بکەیان لە پەیوەندیەکەیە باش بێت ئەمە ویستە قەرارە کە تۆ بتەوێ ئەم پەیوەندیە چاک بکەیتەوە بەڵام بەداخەوە ئەوەی کە ئێستا ئەبینرێت لە جیاتی چاکردنەوەی پەیوەندیەکە کە لە زەواجەکە یایدە هەر نەوعی کێشەیەکیان هەبێ لە زۆرینەی کاتەکانە بەڕەهایی قسە ناکەم لە زۆرینەی کاتەکانە ئەو کەیسانەی کە ئەڵێن ڕێژەی تەلاق فڕیوە بەشێکی بۆ ئەوەیە کە ئەستەکان لە دەرەوەی زەواجەکە و ئێوێ حەلی بکە خێرا کێشەی لەگەڵ ژنەکەی حەل ناکە ئەچێت یەک دنیا خەڵکی تر هەیە ئەتوانێت پەیوەندی لەگەڵا دروست بکات و کۆتایی بەم پەیوەندیە بهێنێ ئەنی ئێمە پێش ئەوەی کۆتایی بە پەیوەندیەکان بهێنین پێویستەکە ڕێگە چارەی بۆ بدۆزینەوە بەپێی ئەو کێشەیەی کە هەیە بەڵام ئێمە زۆر جار بە پەلە کۆتایی پێ ئەهێنین دوایی بیرمان ئەکەوێتەوە.